یک نبوونی کاسپی لە بازارە بازار کە کاسپیتیانە بێ گەنج پارەی پێ نابێ کە پارەی پێ نابێ چۆن بتوانێ ماڵ و مناڵ بەخێو بکا ئەمە یەک دووەمیشیان نەبوونی بێجێگەی و بێڕێگەیی ئەم وڵاتەی ئێمە هەرچی هەڵەسێ شوقی ئەکرێ بە شوقە و بە بینای بەرز بەڵام ئایا هیچی لە خزمەتی گەنجا هەیە هیچی ئەتوانێ گەنج ئیستیفادەیەکی ئەم هەر تۆزێک تۆزێک جێگەی خۆی تیا بکات و ئیستیفادەی لێ بکات نەخێر ئەمانە سەبەبی ڕئیسیە نەبوونی تەعینات گەنجی ئەمڕۆ بەدەست نەبوونی تەعینات و ئەناڵێنێ نەبوونی کاسپیەکی بڵێن سەد لە سەد کە بتوانێ ژیانی پێدابین کە ئەمە هەنە هەمووی هۆکارن بۆ لێک جابوونی خێزانەکان چونکە بەڕاستی خێزان بە چی ئەڕوا بەڕێوە خێزان ئەبێت بەلایەنی کەمەوە دەزمایەکی مانگانەی خۆت هەبێ کە بتوانی خێزانی پێ بەڕێوە بەری بتوانی ژیانی خۆتی پێدابین کەی بەڵام ئەم شتانە زۆر زۆر کەمە ئەگەر هەش بێ زۆر زۆر کەمە ئەگەر ئەوەشی کە هەیەتی بەشی بژێوی مەمری و مەژی ئەکە یعنی لە ١٠٠ ژیانی بۆ دابین ناکە ئەمانە سەبەبی ڕئیسیە ئەنجا لەو لاشەوە بڵێن کرێخانوو کرێخانووی چێکە لە نەبوونی بینا و کرێخانووی چێکە لە هۆکارەکانی لێک هەڵوەشانی خێزان چونکە بەڕاستی خێزان ئەگەر جێگە و ڕێگەی نەبێت لەکوێ دانیشێ شوێنێکی دانیشتنی نەبێ بتوانێت یا شەو تیا بحەوێتوانێ ژیانی پێ بەڕێ بکە خواردنێکی ڕێک و پێکی نەبێ ئەمانە هەمووی سەبەبە لەبەر ئەوەیە کە خێزانەکان لەوانەیە لە سەرەتا بە دڵخۆشی کوڕ ژنێنێ کچشو ئەکا بەڵام کاگاتە ئەو کاتانی کە بڵێنی تر لە فترەی مانگێک دوو مانگ بەرەو دووە ئەنجا مەشاکیلەکانیان دەست پێکا کە دەست ئەبا بۆ بەعزێ شت پارە نیە پێ بکڕێ بەڕای بەڕێزت لایەنی مادی هۆکارێکی سەرەکیە لە جابوونەوەی خێزانەکان ئەی تەبعەن مادی هۆکارێکی زۆر زۆر سەرەکیە ئەمە یەک دووەمی نیشیان کۆمەلگا ئەمڕۆ بەڕاستی کۆمەڵە شت هەیە کە شێوان دوێنی لەوانە ئەم سۆسیال میدیایانە کە هەبێتە هۆی لە ناوچوونی لێکترازانی خێزانەکان چونکە هەبێتە هۆی پەیوەندی دروستبوونی پەیوەندی لە نێوان گەنجان و ئافرەتانە کە ئەمە شتێکی زۆر زۆر نەگونجاوە ئەبێتە هۆی یەکێ لە سەرەچەکانی دروستبوونی مەشاکل لە بینی نێوان ژن و مێردا باشە بەڕای بەرز بۆچی نەتوانراوە سۆشال میدیا و تەکنەلۆجیا بە شێوازێکی دروست بەکار بهێنرێت لەبەرەوەی ئێمە میلەتێکین سوودمان لە تەکنۆلۆجیا نەدیوە ئێمە دائما ئەوەی کە ئیستیفادەی لێکن ئەو سوودەی کە لە تەکنۆلۆجیا بینین تەنها بۆ لایەنە خراپەکانە بۆ لایەنە باشەکان نییە هەر لە کۆنی شەوتویانە بڵێن ئێستا لە من لە مناڵیا جۆم لێ بکە باسیان کردو سیارەیە بێنە لێرە ئەتوانن بە سەعاتێ بۆ هەڵۆشێنن بەڵام ناتوان چوا بڕووی لێ بەسەوانێ ناتوان دروستی کەن ئەمە سەبەکەی چێ سەبەکەی وی ئێمە بەس بەکارهێنەرین ئێمە شتێنین کە بتوانین سوود لەو شتە وەرگرین کە تەکنۆلۆجیا بەرهەمی هێناوە